کە ئەم هەواڵە ئەگاتە سەیدنا معاویە کە ئیمامی عەلی شەهید بووە، تەبعەن ئیمامی عەلی حەرەسی نەبوو، حیمایەی نەبوو، کەسی نەبوو، ئەوانیش زۆر بە ئاسانی توانیان بگەنە سەری، بەڵام نەیانتوانی بگەنە لای معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت، نەیانتوانی، ئینجا شمشێرەکانیان هەمووی ژەهراوی کردبوو، حەتا لە ڕوایەتێکا ئەڵێ ئەڵێ یەک مانگی ڕێک شمشێرەکانی لەناو زەهرا دانابوو، هەر ئەو زەهرەش بوو وەهای کرد، ئەگەنا بریندارەکەی ئیمامی عەلی زۆر گەورەش نەبوو بە ئۆنداز، بەڵام ژەهرەکە بە لاشەیا بڵاو بوویەوە و شەهیدی کرد لە دوای چوار ڕۆژ لە لێدانی. سەیدنا معاویە لەبەر ئەو حەرەس و ئەو ئەو چواردەورەی کە هەیبوو هەرچۆن ئەو پارێزراو بوو عەمری کوڕی عاس جۆرێک لە جۆرەکان پارێزراو بەهۆی ئەوانەوە مهم ئەبینی لە جیهانی ئیسلامیە جۆری برایەتی جۆری خۆشەویستی تەسەور کە ئەم دوو ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم وا یەکێکیان شەهید بوو ئەوی تریان چۆن ثەنای ئەکا چۆن بەسەریا هەڵەدا چۆن ئەگری حتا براکەی سەیدنا معاویە وتی ئەگەر ئەهلی شام بزانن ئاوا تۆ ئەگری هەر هەموویان ئەچن بۆ لای ئیمامی عەلی ئەچن بۆ لای کوڕی ئیمامی عەلی حەسەن فەرمی با بچن ئەمە حەق حەق ئەبێ حەق بەیان کرێ ئەفەرمی جارێک لە مەجلیسی خۆیا کەسێکی بانگ کرد فەرمووی تخوا وەرە بە دڵ چیت هەیە لەسەر ئیمامی عەلی بۆم باس کە ئەڵێ وتی بەخوا باسی ناکەم وتی هەر ئەبێ باسی کەی هەموو فەزائیلەکانم بۆ باس کە ئەڵێ دەستی کرد بە پیاهەڵدانی ئیمامی عەلی حەکەمێکی عەدل بوو ئیمامێکی گەورە بوو خەتیبێکی ناجح بوو زۆر شتی جوانی سەر لەسەر ئیمامی عەلی وت ئەفەرمێ معاویە دەستی کرد بە گریان وتی وەڵڵاهی هێشتا کەمی وتووە لەوە گەورەتر بوو ئەوان مامەڵەیان ئەکرد لەگەڵ یەکترا ئەسحابی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم.